کۆبوونەوە گشتییەکان بە مەبەستی ئامادەکاری بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی درێژەیان هەیە و لەو چوارچێوەیەدا لێژنەی باڵای ئامادەکاری کۆنگرە مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامیان بەسەرکردەوە. کۆبوونەوەی گشتی بۆ هەڵبژاردنی ئەندامانی کۆنفرانس بۆ هەریەکە لە ئەنجوومەنی سۆران و ئەنجوومەنی ڕەواندز و ئەنجوومەنی خوشکان و تەندروستکاران و قوتابیان و مامۆستایانی پێشەنگ بەڕێوەچوو. دیارە ئەمڕۆ کۆبوونەوەی گشتی مەڵبەندی هەشتی سۆرانی کۆمەڵی ئیسلامی بەڕێوەچوو، خۆشبەختانە کە ئەندامان بە گوڕوتینەوە لە هەموو ئۆرگانەکان لە هەموو ئەنجومەنەکانی سنووری مەڵبەند بە گوڕوتینەوە بەشداریان لەم کۆبوونەوە گشتیە کرد و لێرەوە بە پێویست دەزانم کە سوپاسی لیژنەی باڵای ئامادەکاری کۆنگرەی چواری کۆمەڵی ئیسلامی بکەم و هەروەها ئەو خوشک و برانەی کە هاتوون لە سەرجەم ئۆرگانەکان کە بە گوڕوتینەوە بەشداری ئەم کۆبوونەوەی گشتیان کردیە. و هیوادارین کە بتوانین لە داهاتووشدا کۆنفرانسێکی سەرکەوتوو و کۆنگرەی سەرکەوتوو ببەستین و بتوانین هەموومان بەیەکەوە کۆمەڵی ئیسلامی بەرەو ئاقارێکی تر ببەین کە بەرەو پێشچوون و کرانەوەیەکی باش بەخۆوە بینیت. وەکو سەرجەم مەڵبەندەکانی دیکە کە ڕوومان تێکردووە بە ئامادەبوون و جۆش و خرۆشی ئەندامانمان دڵخۆش بووین و گەرموگوڕێکی باش لەو مەڵبەندە بەدی دەکرێ. ئەو گەرموگوڕییە هەم بۆتە هاندەرێک بۆ سەرجەم ئەندامانی کۆمەڵی ئیسلامی کە لە مەڵبەندەکانی دیکەشەوە بە گەرمی بێنە ناو پرۆسەی کۆبوونەوە گشتیەکانەوە. بۆ ئێمەش وەکو لیژنەی باڵا زۆر جێگای دڵخۆشییە کە ئەندامانی ئێمە ئەوەندە وشیارن، ئاستی وشیاری هەڵبژاردنەکان زۆر بەرەو پێش چووە. ئەندامانی کۆمەڵی ئیسلامی لە مەڵبەندی سۆران لە پێناو سەرخستنی کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی و بەرەو پێشبردنی حیزبەکەیان بە گوڕوتینەوە بەشداریان لە کۆنفرانسە ناوچەییەکاندا کرد و نوێنەرانی خۆیان هەڵبژاردن. ئێمە وەکو ئۆرگانی قوتابیان بەڕاستی لەخوا بەزیادی بێ بە گڕوتینێکی زۆرەوە بەشداریمان کردیا و هەروەها پێشوازێکی گەرمیش لەم کۆنگرە دەکەین، چونکە بەڕاستی ئێمە وەکو قوتابیان چین و توێژێکی هەستیارین لەناو ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامیدا. بەڕاستی دەمانەوێ گۆڕانکاری هزری بکرێت و هەروەها ئومێدێکی گەشمان بە ئەم کۆنگرە هەیە بەڕاستی. هیوادارم لە ئەم کۆنگرەی ئایندە کۆمەڵی ئیسلامی هەنگاوێکی زۆر گەورەتر بچێتە پێشەوە و هەروەها بتوانێت زاڵ ببێت بەسەر ئەو ئاستەنگانەی کە حیزبەکانی دیکە فکری لێکەنەوە کۆمەڵی ئیسلامی لە دوای خۆی بەجێیان بێڵیت و هەروەها کۆمەڵی ئیسلامی لە ئێستادا ڕەقەمێکە ژمارەیەکی هەمیشەیی لە خەیاڵی خەڵکە، بێگومان لە ئایندە گەشاوەتر و گەشترە بێت و و هەروەها هێزێکی بەرەو گەشتر و هەروەها گەشەکردنی زیاتر ڕا بێگومان. لە 4 ساڵ ڕابردوو سەرکەوتوانە کارەکانیان کردو چالاکیەکانیان کردووە، انشاءاللە لە داهاتووشا باشترە بێ و بەهێزتر و پتەوترە بێ، چالاکیەکانیان زیاتر پەرە پێ بدەن و زیاتر گرنگی بە ئافرەتانیش بدەن و بە خوشکانیش بدەن، انشاءاللە بە ئیزنی خوای گەورە سەرکەوتن بەدەست دەهێنن. کۆنگرە ئەبێتە هۆی نوێبوونەوە و تازەبوونەوەی ئەو ئەندامانەی لە چاکەوە بۆ چاکتر، لە باشەوە بۆ باشتر، لە دڵسۆزیەوە بۆ دڵسۆزیتر، لە کارامەییەوە بۆ کارامەییتر. ئێمە ئەبێ هەمیشە بە دڵسۆزی بۆ خوا ئەوجا بۆ خاک و نیشتمانی خۆمان کۆنگرە و کۆبوونەوەکانی خۆمان ئەنجام بدەین. کۆبوونەوە گشتییەکان وەک یەکەم هەنگاوی ئامادەکاری کۆنگرە لە سەرجەم ئۆرگانەکان بەڕێوەدەچن و هەموو ئەندامێک مافی دەنگدان و خۆهەڵبژاردنی هەیە بۆ ئەوەی ببێتە ئەندامی کۆنفرانس. ئازاد ئۆمەراوی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.